فێستیڤاڵی ئەمجارە لە هەڵەبجە بۆ منداڵان بوو. ئەویش فێستیڤاڵی دروستکردنی کۆلارەیە کە ڕستەکانی ناو فێستیڤاڵ کاغەز و پاشماوەی کاڵا بەکارهاتووەکانن. گەورەکان هاوکاری منداڵەکانن تا فێر بن چۆن کۆلارە دروست بکەن و چۆن لە ئاسماندا لەنگەری پێبگرن. من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ دایک و باوکم هاتم بۆ لە سلێمانیەوە هاتم بۆ فستیڤاڵەکەی هەڵەبجە. زۆرم پێخۆش بوو کە ئەمڕۆ من یاری کۆلارەم تاقی کرد و هیوادارم هەموو ساڵێک ئەم فستیڤاڵە دووبارە بکرێتەوە. ئەو یارانی کە ئەزانم کۆلارە، پەتپەتێن، تۆپی دەستی و دووگۆڵ تۆپی قاچ و لەگەڵ پەتپەتێن و هێلاو. لەم فێستیڤاڵەدا چەند یاریکی کەم فێری منداڵان دەکرا بە بەراورد بەو یاریە کۆنانەی کە هەبوون. ئەو ژن و پیاوە بەتەمەنانەی هاتبوون بۆ فێستیڤاڵەکە کەوتنە بیری منداڵی خۆیان کە بە کەرەستەی زۆر سادە چەندین جۆری یاری کوردەواریان دەکرد. ئەوانەمانەکرد لە سلەیمانیە مزراح هەبوو، بڵێن مزراحێنمانە کرد، شروبمان ئەشکان، ئیتر ئەمانە هەمووی ڕازە بوو، یعنی کە ئەکرا یەکە گۆتەکە ئەکرا، بڵێن ئەمانە لە ئەکرا، یعنی خەڵکەکە بە خۆڕایش بوو، ئەمانە بە پارە نەبوو، یعنی خەڵکەکەی پێوە مەشغوڵ ئەکرا. ئێستا ئەم جیازیان هێناوە عالەمیان مەشغوڵ کردو و پارەیەکی زۆر دەکەوێت لەسەر کەسوکارەکەی، هەم هایپاتە هەم نازانم ئایفۆنە چیە، هەمووی زەرەری هەیە بۆ منە. هەر منداڵان نەبوون لە فێستیڤاڵەدا و لەم یاریگەیەدا یاری کۆلارە هەڵدان بکەن، بەڵکو دایکان و باوکانیش بە یادی جاران بۆ دڵخۆشی منداڵەکانیان دەستیاندایە ئەم یاریانە. بەشێک لە منداڵەکان بە گۆرانی وتن هێندەی تر فێستیڤاڵەکان لای هاوڕەکانیان خۆشتر کرد. ئێمە لە ڕێی یاریەوە توانەکانی بەرهەمێنان لە لای مناڵ گەشە پێدەین کە لە داهاتوویا کاریگەری هەبێ بۆ گەورەبوونی و هەروەها ڕیسایکڵە، چونکە لەو کەرەستانی کە زۆر جافڕێ درێتەوە یکیتەوە بە کەرەستەی یاری و سەرگەرمی بۆ مناڵ و هەروەها دروستکردنی نەوەیەکە بەیەکەوە دروستکردن و پەیوەستکردنەوەکان ئەم یاریانە نەوەیەک یاری پێکردوون ئەیگوازیتەوە بۆ ئەم نەوەیە کە دڵنیام مناڵەکانی ئەمڕۆ چێژ زۆر زیاتر لەمە وەرەگرن وەک لەوەی بە حازر لە بازاڕێکردن تاقیکردنەوەمان لەسەر کردووە. ئێستا کە یاریە ئەلکترۆنیەکان و ئایپاد جێی یاریە کۆنەکانی لەق کردووە، لەم فێستیڤاڵەدا منداڵان ڕاهێنران کە یاری و کەرەستەی تر هەن، هەم بۆ جەستە و هەم بۆ مێشک باشترن و جوڵەی زیاتریان تێدایە. نزارکەریم NRT هەڵەبجە.